منە مەوێت لێرە سەرنجی ئێوە ڕابکێشم بۆ ئەوەی بۆ خاڵێک کە زۆر زۆر گرنگە، هیوادارم هەمووتان خۆتان وەکو سەرکردە ببینن، هەمووتان خۆتان وەکو یەکێک لەو سەرکردە گرنگانەی وڵاتەکەمان و وڵاتانی دنیا ببینن کە ئێوەش هیچتان لەوان کەمتر نییە، هیچتان لە پیاوان کەمتر نییە، هیچتان لە سەرکردە پیاوەکان کەمتر نییە. گرنگە ئێوە باوەڕتان بە خۆتان هەبێ، پێتان وابێ ڕۆژە لە ڕۆژانی ژنان دەتوانن ئیداری ئەم وڵاتە بدەن و زۆر زۆر پۆستی حەساستریش بەڕێوەبرن و زۆر زۆر لەوانیش باشتر بەڕێوەبرن کە ڕەنگە ئیستا پێیان وابێت ئێوە بۆ نمونە لە ئێستادا شانی ئەوە نەبن کە پۆستێک وەربگرن. بۆیە گرنگە وتکام وایە کە ئێوە باوەڕتان بە خۆتان هەبێ پێش ئەوەی ئێمە یا هەچ کەسێک تر قسە لەسەر مەسەلەی ژنان بکات. ئەگەر ئێوە خۆتان باوەڕتان پێی نەبێت، باوەڕتان بە خۆتان نەبێ، باوەڕتان بە لێهاتووی خۆتان نەبێ، ئەوە هەموو دنیاش قسەتان بۆ بکات سوودی نییە. و تا ئێوارش خەڵق قسەتان بۆ بکە هیچ پێویست نییە یەکێک تر لە دەرەوە قسە لەسەر ئێوە بکە. ئێمە کاتێک قسە لەسەر مەسەلەی ژنانەکەین، لەبەرێ بەڕاستی لە ناونەوەی نوێیە پێمان وایە ژن کۆڵەکەیەکی ئەساسیە لەم جوڵانەوەیە و لە کۆمەڵگاکەمانە. هەتا وا نەکەین ژنان و کچان لە ماڵەوە بێنە دەرێ، شانبەشانی پیاوەکان ئیش بکەن، دەستیان هەبێ لە بنیاتنانی وڵاتە، ئەوە دڵنیابن ناتوانین ئەم وڵاتە پێش بخەین. هەموو جارە باسی وەکەم ئەڵێم ئەم وڵاتەی ئێمە وەکو ئەوە وابێت یەک دەست ئیستە بەڕێوەی ببێ، یەک دەست کارەکات بۆی هەموو وڵاتەکە بەڕێوە بەرێ. بەڵام ئەم پێویستمان بۆیە کە هەردوو دەستەکە لە هەمان کاتە پیاو و ژن پێکەوە هەوڵ بدەن وڵاتەکەی خۆیان پێش بخەن. ئەگەر ئەم کۆمەلگایی ئێمە بۆ نە سەری خێزانێ بکەی، ئەم خێزان ڕەنگە پێنج کەسی تێدا بێت، چوار کەسی تێدا بێت، دایک و باوکێک و کچێک و کوڕێک، ئەگەر بە تاقی تەنیا یەک پیاو ئیش بکات بۆی خێزانەکە بەخێوکە، فەرقەکەی زۆر زۆرە وەک کۆی لە ناو خێزانەکە هەر چواریان پیاوەکەیش و کوڕەکەیش و کچەکەیش و دایکەکەیش ئیست بکەن و هەوڵ بن وڵاتەکەی خۆیان پێش بخەن. ئێمە باوەڕمان بەوە نییە کە ژن لە ماڵەوە دابنیشێ موچەی بۆ بڕێتەوە. پێمان وایە هەموو ئەو کەسانی کە ئەگەنە تەمەنێک، تەمەنێکی دیاریکراو، مافی خۆیان موچەی خانەنشینیان هەبێ، جا پیاو بێ یا ژن بێ، خاوەن پێدایستی تایبەت بێ یا هەچ کەسێ بێ کە بێ ئیشە کە گەشتە ئاستی تەمەنێکی دیاریکراو، دەبێ موچەی بۆ بڕێتەوە. کۆم وڵاتانی پێشکەوتوو لە ساڵێکی دیاریکراو دە مەسەڵەن 60 ساڵەیە یا 61 یا 63 موچەی خانەنشینی بۆ بڕێتەوە. بەڵام باقیەکەی غێری ئەوە، ئەگەر ژن خۆی ئارەزوومەندانە حەزی کرد بێتە دەرێ یا کچەکانمان حەزیان کرد بێنە دەرێ ئیش بکەن، ئەوە نابێ هیچ ڕێگریە هەبێ لەوەی کە ژنان و کسانش بێنە دەرەوە کار بکەن و ببن بە خاوەن ئابووری سەر بەخۆی خۆیان.